25 نوامبر روژێکی جیهانیە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان. ساڵانە لە ماوەی 16 ڕۆژدا سەرجەم ڕێکخراوەکانی ژنان و خوشکان و ئافرەتان و خانمان و سەرجەم لایەنە پەیوەندیدارەکان بەو پرسەوە بە چالاکی جۆراو جۆر و کۆڕ و سەمینار و میزگرد و توێژینەوەی زانستی و هەتادوایی بە مکانیزمی جۆراو جۆر هەوڵی کەمکردنەوەی توندوتیژیەکان دەدەن. بەڵام مخابن ئەمساڵ لە کاتێکدا ئەو یادە دەکەینەوەکە کوردستان بەبارێکی نائاساییدا گوزەر دەکا و سەرەڕای شەڕی سەپێندراوی تێرۆریستانی داعش و توندوتیژیە دەرەکیەکان و نائارامی ناوچەکە ڕوبەڕووی قەیرانی سیاسی و ئابووری ناوخۆش بۆتەوە. بێگومان لە سەرجەم بارە نائاساییەکانیشدا ژنان قوربانی یەکەمن. داتا و ئامارەکانیش سەلمێنەری ئەمڕاستیەن. هاوکات، سەرەڕایبوونی چەندان ڕێکخراوی داکۆکی کار لە مافەکانی ژنان و دەرکردنی چەندان یاسا لە پێناو دروستکردنی بەربەست بۆ نەهێشتن و کەمکردنەوەی توندوتیژی مخابن هاوکات توندوتیژیە جەستەیی و دەرونی و ئابووری و ڕەگەزیەکان لە کۆمەلگادا بوونیان هەیە. ئێمە وەکو ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان و خوشکان سەرەڕای ئیدانەکردنی سەرجەم توندوتیژیەکان کە بە هەر ناوێکەوە و دەرهەق بە هەر ڕەگەزێک بکرێت هاوکات هەوڵی تەواوی خۆشمان دەخەینەگەڕ بۆ ڕوبەڕووبوونەوە و نەهێشتنی توندوتیژیەکان دژبە ژنان. داواش دەکەین لەلایەنە پەیوەندیدارەکان لە ناوەندەکانی بڕیار و ڕێکخراوەکانی کۆمەلگەی مەدەنی و دەزگاکانی ڕاگەیاندن و مامۆستا و کەسایەتی ئاینیەکان هەریەک بە پێی سنووری دەسەڵاتی خۆی هەوڵی جددیتر بدەن بۆ ڕێگریکردن لەوەی چیتر ژنان نەبنە قوربانی توندوتیژیەکان.